لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرما، هەورامان زیاتر جموجوڵی گەشتیاری تێدا بەدیەکرێت، فێنکی و سازگاری کەشوهەواکەی سەر سەوزی باخەکانی بووەتە هۆکارێک کە دەستە دەستە لە شارە جیاوازەکانی عێراقەوە گەشتیاران ڕوو لە هاوینەهەوارە جیاوازەکانی هەورامان بکەن. دیمەنی دڵڕفێنی هەورامان هۆیەکی سەرەکییە بۆ ئەوەی خەڵکێکی زۆر ڕووی تێبکا، هەم لە ڕووی ئاووهەواوە، هەم لە ڕووی تەبیعەتیەوە، هەم لە ڕووی سەوزەڵانیەوە، ئەمە هۆیەکە یەکێکە لە هۆیەکان. هۆی دووەمی ئەوەیە خەڵکی هەورامان خەڵکێکن بەڕاستی بەڕاستی حەز بە تێکەڵاوی خەڵکەکەن، ئەمە وای لێکردووە گەشتیاران لە زۆر شوێن خۆ شوێنمان زۆرە خەڵک بچێ بۆی لە کوردستانە شوێنی زۆر زۆر هەیە بەڵام سەیرەکەی ئەم مەنتیقەی هەورامانە هەمیشە پڕە هەتا یەیت زۆر جار شوێنەکان هەر دەست ناکەون هۆکەی زۆربەی بۆ ئەوە ئەگەڕێتەوە. هەورامان لە کوردستانا ناوبانگی بە فێنکی، بە خۆشی، بە دڵگیری، بە ناوچەیەکی سەوز، بە هەموو ئەمانە هەیە لە زۆر ناوچەشەوە بە تایبەتی ئێستا کە وەرزی هاوینە و گەرمایەکی زۆرە ناوچەیەکی فێنکە سروشتی جوانە ئاوی زۆرە بۆیە لە هەموو لایەکەوە ڕووی تێکرێ بە ئەکید. شوێنێکی خۆشە بەڕاستی خەڵک ڕووی زۆر تێکە گەشتیارە بەڕاستی ئاو هەواکەی فێنک و خۆشە بەڵام زیاتر پێویستی بەوەیە ئاوادام کرێتەوە شوێنەکە چاکرێ پێویستی بە ڕێگاوبانێکی باشترە ڕێگاوبانەکەی هی ئەوە نییە ئێستا پێویستی بە خزمەتگوزاری باشتر و باشتر هەیە. سەرەڕای هەورامان ناوچەیەکی دڵڕفێن و شوێنێکی گەشتیارییە، جیاواز لەوەی کە شوێنێکی دڵڕفێنە لە هەموو شارەکانی کوردستانەوە سەردانی ناوچەی هەورامان ئەکەن، هۆکاری ئەوەی نهێنی ئەوەش کە خەڵکی بە زۆری ڕووئەکاتە ئەم ناوچەیە ئێمە ئەوەیە کە ڕێز و ئیحترام لە میوان ئەگیرێت و میوان کە لەوێوە یەتە ئێرە بە شێوەیەکی جوان هەڵسوکەوتی لەگەڵ ئەکرێت و خۆمان بە خاوەن ماڵ نازانین لە ئاستی میوانانی گەشتیار و ئەملاولای ناوچەکان کە یەن بۆ ئێرە. تایبەتمەندی جوگرافیاکەشی سەرنجی گەشتیارانی شاخڕەوی کوردستانی ڕاکێشاوە، ئەوانیش پێیان وایە ناوچەکە پێویستی بە خزمەتگوزاری زیاتر هەیە. شوێنێکی زۆر زۆر دڵگیرە بە تەئکید سەیری شاخ و کەژ و کێوەکان و باخەکان و دارگوێزەکانی ئەوانە هەمووی بۆ خۆی هەڵقوڵاوی ئەم سروشتە جوانەیە ئاوەکەی بەڕاستی خەڵک حەز دەکات جارێکی تر چەند جارێکی تر بێتەوە ئەم شوێنە نەک هەر بۆ سەیران بەڵکو بۆ گەشتی شاخەوانی و شاخڕەویشی تێدا ئەنجام بدات. وەکو ڕێبەرێکی شاخەوانی بۆ گروپەکانی شاخەوانی و شاخڕەوی ڕێبەرێکی خۆبەخشین، مەبەستمان زیاتر لەوەیە کە ناوچەکەمان بە خەڵکانی دەرەوەی سنووری هەورامان و پارێزگای هەڵەبجە و سلێمانی بناسێنین، چونکە ناسینی ئەم ناوچەیە بەو خەڵکانە بێتەوە بۆ ئەوەی زیاتر گەشتیاران ڕوو بکەین ڕوو بکەنە ئەو ناوچەیەمان لەگەڵ ئەوەشا کە ئێمە داواکارین کە خەڵکان زیاتر ڕوو بکەنەرە هیوادارین حکوومەتی لە ڕێگەی گەشتوگوزارەوە ئاوڕێکی زیاتر لەم ناوچەیە بداتەوە. خاوەن موڵک و باخەکان پێیان وایە، زیاترکردنی پرۆژە خزمەتگوزارییە گەشتیارییەکانی هەورامان هۆکاری بەرزبوونەوەی ئاستی داهاتی ئابوورییە بۆ حکومەت و بە سوودی گشتی ناوچەکەش دێت، زۆری ناوچە گەشتیارییەکانیش ئەوە ئەخوازێت حکومەت زیاتر بایەخ بە هەورامان بدات. سەڵا جەمیل، کوردسات نیوز، هەورامان.